لە ڕاستیا نەک من هەموو مامۆستاکان بە شێوەیەکی گشتی تێبینی ئەوەیان کردووە کە ئاستی خوێندکار زۆر دابەزیوە. لە ڕاستیا دوو هۆکاری سەرەکی هەیە، هۆکاری یەکەم خوێندکارەکانمان کەیەن خۆیان با بڵێین ئەمە ئەرکی وەزارەتی پەروەردەیە، دیارە ئەو بەرنامە پەروەردەیی کە ئێستا وەزارەتی پەروەردە پەیڕەوێکا بەس نییە بۆ ئەوەی خوێندکارێک بێنێتە بەرهەم کە لە ئاستی خوێندکاری هاوپۆلا بێ لە وڵاتانی پێشکەوتوو. ئەوە لە سەرێکەوە، لە سەرێکی تریشەوە کە یەنە ناو زانکۆ، خۆ زانکۆش لە پەروەردە باشتر نییە، لەبەرئەوەی ئێستا سیستمێک بەکارێنن پێیوترێ سیستمی بۆڵۆنیا. من نامەوێ لێرەیا بە ورد و درشتی هینەکەیا بڕۆم با بڵێین سیستمەکەیا، بەڵام ئەتوانم بە کورتی پێتان بڵێم ئەو سیستمە یەک واتای هەیە ئەویش ئەوەیە هەموو خوێندکارێک ئەبێت دەرچێت لەبەرئەوەی نمرەکانیان وا دابەش کردووە ئەو خوێندکارە چانسی زۆر زۆرە ئێستا خوێندکارمان هەیە ئەمساڵ خۆی لە پۆلی چوارە سەربارە بە بابەتێک لە پۆلی یەک لە ڕۆژێکا یەت دوو تاقیکردنەوەکە یەکێکی پۆلی یەک یەکێکی چوارە کە ئەمە شتێکی زۆر زۆر ئاڵۆزە بۆ مامۆستا، ئاڵۆزە بۆ لیژنەی تاقیکردنەوەکان، بەڵام لە هەمووی خراپتر ئەوەیە کە لێدانێکە لە زانست، چونکە خوێندکارێک هیچ خۆی ماندوو ناکا بخوێنێ، لەبەرئەوەی دڵنیایە لەوەی کە هەر دەرەچێ. لەم کۆرسە سمستەرە دەرنەچوو لە سمستەرەکەی تر دەرەچێ، لەو سمستەرە لە خولی یەکەم دەرنەچوو ئەچێتە خولی دووەم، لە خولی دووەم دەرنەچوو ئەچێ بۆ هەنگاوێک ئەنێ بۆ فیکس، fix number FX. کە ئەیانوت تەلەبە بە قەرار دەرەچێ لە باتی قەرارەکە ئێستا ناونراوە FX. خوێندکارەکە داوای ئەرکێکی لێ ناکرێ و کاتێکە زانی دەرچووە گریمان لە FX ەکەشا دەرنەچوو ئەچێ ئەو هەر دەرەچێ بۆ قۆناغی دواتر بەس لە قۆناغی دواترا ئەبێ بە سەربار. بابەتەکانی خۆشی ئەخوێنێ و ئەو بابەتەش کە تیا کەوتووە. کەواتە خوێندکار ئەزانێ ئەو لە هەموو حاڵەتێکا هەر دەرچووە. لەبەرئەوە خوێنن پشتگوێ خە. خوێندکاری ئێستا پاڵپشت بەو سیستمە تازانەی هێناوێنەتە ناو خۆی لە ڕاستیا هەر وڵاتە پێشکەوتوو بێ یا دواکەوتوو بێ سیستمی تایبەت بە خۆی هەیە. کێشەی ناوچەی ئێمە چییە؟ ئێمە گوێ نایەنێ چ سیستمێ گونجاوترە بۆ خوێندکاری کورد. ئێمە لە سوید سیستمێ بەکار هێنرا لاسایەکەینەوە. لە بەریتانیا سیستمێ بەکار هێنا لاسایەکەینەوە. لە دەوڵەتێکی ئەفریقی، لە ئەمەریکا، لە هەر شوێنێ سیستمێک باشە ئەی بێ لجنەیە دانیشێ بزانێ تا چ ڕادەیەک ئەو سیستمە گونجاوە لەگەڵ خوێندکار و ژینگەی ئەو ژینگەی کە خوێندکاری ئێمە تیا پەروەردە ئەبێ. بۆ نموونە لە بەریتانیا هەر سیستمێ بەکاربێنی لەبەرئەوەی بناغەی پەروەردەییان بەهێزە گوێ نایەنێ خوێندکارێک هێشتا نەچۆتە یەکی سەرەتایی پێش ئەو خوێندنی هەیە هی باخچەی ساوایان هەر لەوێ کۆمەڵێ دەستور و ئوسوڵ و ئاداب و ئەتەکێت هەیە فێری ئەکەن ئەچێتە قۆناغێکی بەرزتر ئەوەی هەزم کردووە ئینجا دەرسەکە بە ئەلف و با خوێنن کە ئەلف و با خوێنێ ئەو لە ڕووی ئەتەکێت و داب و نەریت و ڕەوشتەوە دروست بووە هەر عیلمەکەی ماوە عیلمەکەش هێنێ کەواتە لەگەڵ ژینگەی ئینگلیزا ئەمە ئەگونجێ هەر سیستمێ بەکار بێنن بەس لە ژینگەی کوردیا لەبەرئەوەی ئێمە لە سەرەتادا لە پەروەردە هیچ شتێ فێری مناڵەکان ناکەین بەڕاستی زۆر کەم مەکتەب هەیە پێشکەوتووە کە با بڵێین سیستمێکی ڕێکوپێک بەکارێنێ ئەوش کەمە ژمارەیان کەمە لەبەرەوە زۆربەی دایک و باوکەکان پەنا بەنە بۆ قوتابخانە تایبەتەکان هەندێک کەس هەیە توانای دارایشی ئەوەنە نییە بەس ناچارە لەبەرەوەیە بینێ ئەو شتانەی کە پێویستە مناڵەکەی فێری بێ لە سەرەتای دەستکردنی بە خوێندنا فێری ناکەن ناچاری خاتە مەکتەبێکی ئینگلیزی یا حتا تورکی ئەخرێتە تورکیشەوە کە ئێمە بەڕاستی زۆر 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 ناخۆشە بۆ میللەتێکی وەک میللەتی کورد سیستمی تورک بەکار بێنێ یا مەکتەبی تورکی هەبێ مناڵی بەرێتە تورکیا ڕاستە من لەگەڵەوەیام کە تۆ مناڵەکەت هەموو زمانێ بزانێ ئەگەر زمانی دوژمنەکەشی بزانێ باشتر بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە ئەوان نایەڵن تۆ لە تورکیا بە زمانی خۆت قسە بکەی بەس بێن ئەنواعی مەکتەب بکەنەوە لێرە مناڵەکانیشێ فێری تەربیەی تورکی و ئادابی تورکی کەن ئێمە ئەم ئەم سیستمە خراپانە ئێمەی بەرەو هەڵدێر بردووە بەڕاستی بەرەو بەرەو شوێنێکی نادیارەمان با ئێستەش نازانین چۆن چارەسەری بکەین یەعنی وا تێکێیەن ئەگەر عەبقەریەک بێنی بیکەی بە وەزیر. لەم وڵاتەیا ئەبێ 20 ساڵ شەو و ڕۆژ ئیش کا ئینجا ئەیهێنێتەوە time ئەویش ئەگەر بتوانێ چونکە وایان تێگاوە زۆر زەحمەتە بێتەوە time خوێندکار سەری لێ شێواوە برادەرەکەی لە مەکتەبێکی تایبەتی ئەخوێنێ خۆی لە مەکتەبێکی حکومی ئەخوێنێ کە هەردووکیان بەیەکەوە یەنە زانکۆ هەردووکیان ئەم لەوی تێگەیا ئەویش لەوی تێگەیا چونکە نە ئەم ئەتوانێ 100% لەبەرئەوەی ژینگەکەی جیاوازە 100% پەیڕەوی مەنهەجەکەی خۆی بکا کە پێشتر خوێنێتی نە ئەوی تریشیان ئەتوانێ ئەمە وای کردووە بەگژا چوونێک هەبێ لە بەینا نە ئەمیان سەرکەوتووە نە ئەویان سەرکەوتووە دایمە سەرکەوتن لە چیایە لە یەک خەتی ڕاستایە مەبەستمەوەیە یەعنی هەموو خوێندکارەکانمان یەک بناغەی خوێنن دروستیان کا کە بناغەکەت ڕاست بوو دەستی پێکرد لە 18 ساڵیا ئەو خوێندکارە لە هەر وڵاتێ بخوێنێ لە هەر شوێنێ بخوێنێ بە هەر سیستمێ بخوێنێ کێشەی نابێ کەواتە ئێمە دوو شت هەیە پێویستە جەختی بکەینە سەر یەک سیستمی پەروەردە بگۆڕێ بە سیستمێک کە گونجاو بێ لەگەڵ ژینگەی خوێندکار و مناڵی کورد. دوو، خوێندنی تایبەتی نەمێنێ. خوێندنی تایبەتی دوو ڕێگا دروست دەکا کە مناڵ لەو تەمەنەیا ناتوانێ کامیان هەڵبژێرێ بەڕاستی توانای تێگەیشتنی لە ژیان نەبوونی ئەزموون وای لێکا نەتوانێ خۆ دایک و باوکیشی ئەگەر زۆری لێ بکەن بێگومان یا سەرکەوتوو نابێ یا ئەسڵەن مناڵەکە بە قسەیان ناکا. لەبەرئەوە بوونی یەک سیستم لە وڵاتە لە پەروەردەیا کە پەروەردە پێی گەیان ئەو کاتە لە خوێندنی باڵایا کێشە کەمەبێتەوە و بە هەر سیستمێ بخوێنێ وەکو پێشتر وتم سەرکەوتوو ئەبێ. ئەگەر سەرۆکی زانکۆ یا وەزارەتی خوێندنی باڵا بیکا بە ئەمر فەرزی بکا کە یەکپۆشی بێ لە ناو زانکۆکانا بێگومان ئەمە جیاوازی چینایەتی ناهێڵێ بەڵام لە هەمان کاتیشا خوێندکارەکان لە باتیەوەی بیرکەنەوە چ مۆدێلێک و چ ڕەنگێ هەڵەبژێرن، خۆی ئەسڵەن هەڵبژێرراوە و ئەوان هەر ئەوە لەبەرەکەن هەموو ڕۆژێ. کەواتە ئەو بەشەی لە مێشکیان تەرخانیەکەن بۆ بیرکردنەوە لە خۆ ڕازاندنەوە و جل گۆڕین، تەرخانیەکەن بۆ فێربوون و گوێگرتن و خوێندن. زانکۆ خۆی جێی چیە؟ ئەو خوێندکارەی یەتە زانکۆ تەمەنی 18 لایاوە. یەعنی چی؟ یەعنی گەیشتۆتە ناڵێم کامڵی بەڵام لە مناڵی دەرچووە لە هەرزەکاریش تەقریبەن دەرچووە یەتە تەمەنی گەنجێتیەوە لەو تەمەنەیە با بڵێین زۆر کەم ئەزموونە پێویستی بە یەکێکە باڵی بگرێ ڕێگەی ڕاستی پیشان بە ئەو کەسەش کێیە زانکۆیە کەواتە وەزارەتی خوێندنی باڵا ئەبێ بە خۆیا بچێتەوە، ئەبێ کۆمەڵێ بڕیار دەرکا لە ڕووی جل و بەرگەوە، لە ڕووی تەعین کردنەوە، ئێستا خوێندکار تەعینیش بووە بە بەربەستێ بۆی، چونکە ئەزانێ تەعین ناکرێ، دانامەزرێ دوای خوێندن تەواو کردن، لەبەرئەوەی گوێ نایەتێ، ئەڵێ بەس بۆ هاتووم بەکەلۆرێسەکە وەرگرم. کاتی خۆی زانکۆ بەرزترین ئاستی خوێندن تیایا هەبوو، بەداخەوە ئەمڕۆ خوێندکارەکانمان لە ئاستی خوێندکاری ئامادەییشا نین، چونکە کە تاقیکردنەوە دەست پێکا دوو پەڕە سێ پەڕە داخڵە بێ مێشکی ئەو مامۆستایە بن ئەڵێ بۆمان کەم کەرەوە خۆشی هێشتا هیچی نەخوێنوە لە کاتێکا کە خوێندن لە هەموو وڵاتان لە ئاستی زانکۆیا مامۆستای بابەت یەت سەری بابەتەکەیان ئەیاتێ ناونیشانەکە خۆی کورتەیەکیان ئەیاتێ ئینجا ناوی چەند سەرچاوەیەکیان ئەیاتێ خوێندکارەکان خۆیان ئەچن سەرچاوەکان پەیاکەن و ئەیخوێننەوە و ئینجا با بڵێین بە تەواوی لە بابەتەکە تیەگەن ئەبینی ئێستا نا ئێستا خوێندکار یەتە ناو پۆلەوە وەرەقە و قەڵەمی پێ نییە تێبینی نانووسێ، گوێ ناگرێ، کتێب ناخوێنێتەوە، بەردەوام بچۆ کتێبخانە، کتێبخانە چۆڵە. کاتی ئێمە دوای هەموو وانەیەکە تەواو بوو، یەکسەرە چووینە کتێبخانە، ئەشچووینە نادی، یاریشمان ئەکرد، سەیرانیشمان ئەکرد، خۆشیشمان ئەبینی، بەڵام هەموو ڕۆژێ ئێمە بەلایەنی کەمەوە یەک دوو سەعات لە کتێبخانەی کۆلیجەکەمان بووین. سەرچاوەمان ئەدۆزیەوە، شتمان نەقڵ ئەکرد، لەگەڵ یەک گفتوگۆمان ئەکرد. ئێستا قەت دوو خوێندکار نابینی بەیەکەوە بچنە کتێبخانە و گفتوگۆ بکەن لەسەر بابەتێکی دیاریکراو. ئەمانە هەمووی خاوکردنەوەیە. پێم وایە وەزارەتی خوێندنی باڵا بەرپرسێتیەکی زۆری لە ئەستۆیە لەم ڕووەوە کە وای کردووە خوێندنەکان وا بڕوا ڕێی داوە خوێنن بە پارە بکرێتەوە خوێندکار گوێ نەیا بە سەعی کردن. ئەڵێ من هەر چۆنێ بێ گەر دەرەجەشم نەهێنا بە پارە ئەخوێنم. ئینجا ئەوەشی کە بە پارە ئەخوێنێ حەتمەن لە ئەوە ڕۆژەوە زانێ بەکەلۆرۆسەکە هەر وەرەگرێ لەبەرئەوە ئەسڵەن گوێ لە مامۆستاکان ناگرێ و پێویستیشی بە هیچ نیە تێبگا ئەو ئەیەوێ پێی بڵێن سبەینێ بەکەلۆرۆسیە هەڵگری بڕوانامەی بەکەلۆرۆسە و هیچی تر. ئەم سیستمەی کە ئیستە لەسەری ڕۆن لە هەموو بوارەکانی ژیانا زیانی لە کۆمەڵ یاوە بۆچی؟ لە بچووکترین شتەوە بیگرە تا گەورەترینیان. بۆ نموونە ئەگەر تۆ کە خوێندکار بووی لە کۆلێجی پزیشکی وانەکانت بە تەواتی نەخوێنەوە ئەبی بە دکتۆرێکی سەرنەکەوتوو کە سەرنەکەوتوو بی ڕۆژی چەند کەس ئەبی بە هۆی کوشتنی چەند کەس دەرمانی هەڵایەی بە نەخۆش، ناتوانی تەشخیس بە ڕێکوپێکی بکەی، ناتوانی عیلاجی تەواو بەی بە نەخۆشەکە، ناتوانین لە نەشتەرگەرییا لەوانەیە تا ئێستا بیستومانە چەند جار لۆکەیان بەجێ هێشتووە، شاشیان بەجێ هێشتووە، مقەستیان بەجێ هێشتووە، ئەم شتانە هەمووی ڕۆیە. ئەگەر تۆ بەڕاستی خوێنبێت ئەو هەڵانە لە دەست تۆ ڕوو نایەن. ئەمە لە لە بەرزترین ئاستی خوێندنی کۆلیجەکانە. ئینجا وەرە خوارتر بچۆ کۆلیجی دەرمانسازی لەوێش هەمان شێوە تۆ دەرمان ئەفرۆشی نەخۆش یەتە لات ئەگەر تۆ ئەو چەند ساڵی کە لە کۆلیج خوێنوتە تەواو گرنگیت نەدابێ بە بابەتەکانت، خوێندکارێکی سەرکەوتوو نەببی، بێگومان زیان لە خەڵک ئەیەی، دەرمان بە هەڵە ئەیەی بە خەڵک، کەسانێکی زۆر بە هۆی دەرمانەکانی تۆوە لەوانەیە لەناو بچن، ئینجا وەرە سەر ئەندازیاری، ئەبینی چەندین سیستم دانێن هینی غاز و هینی کارەبا و هی ئاو و هی هەچی شتێ لە باڵەخانەکانا، زۆربەی پاش ماوەیەکی کەم هەست پێ ئەکەی کە بە هەڵە دانراوە، کەواتە ئەندازیارەکانیش لەبەرئەوەی وەختی خۆی بە خوێندکارێکی سەرکەوتوو نەبوون، حەتمەن ئەندازیارێکی سەرکەوتووش نابن، زیان لە ژیانی خەڵک ژیانی خەڵک ئەخەنە مەترسییەوە زیانیان لێن، بینای سەقەت دروست دەکەن، ئیحتیات ناکەن بۆ زۆر شت، بۆ بومەلەرزە، بۆ فڵان شت، بۆ غاز و بۆ شوێنی غاز و ئەوانە لەو شتانە نازانن، کەواتە زیان بە خەڵک ئەگەیەن، ئینجا وەرە سەر کولیاتەکانی تر کە یەتە کولیەی زانست و ئەوانە هەر یەکە لە حەقلی خۆیا زیانی بە کۆمەڵ گەیانووە و ئێستەش ئێمە زیانەکان هەمووی ئەبینین بەڕاستی. پێشکەوتنی تەکنۆلۆجیا یەکێکە لە شتە باشەکان بە حساب لە کاتێکا باشە ئەنجامەکانی باشە کە تۆ لە هەموو بوارەکانا لە تەکنۆلۆجیایا بەرەو پێشەوە بچی بەڵام بەداخەوە خوێندکاری ئێمە لەبەرئەوەی ئاستی ڕۆشنبیریان ئەوەنە نییە بزانن کامە باشە و کامە خراپە هەرچی شتێ دابێ هەرچی شتێ بێ بە ترێند ئەمان دوایەکەون بەبێ ئەوەی لێکی بەنەوە بەرەو باشیان با بەرەو خراپی یەکێ لەوانە سۆشیال میدیایە سۆشیال میدیا یەکێکە لەوانەی کە بەهۆی تەکنەلۆژیای تازەوە هاتۆتە پێشەوە دەست هەموو کەس ئەکەوێ مادام بە ئاسانی دەست هەموو کەس ئەکەوێ گەورەترین زیانی بە مرۆڤ گەیانوە، بە مرۆڤی کورد. ڕاستە چەند سوودێکی ئاوا ڕووکەشی هەیە، بەڵام لە ڕاستیا زیانەکانی زۆر زۆر زیاترە، زیانی تەندروستیش و زیانی عەقڵی و دواکەوتنی هۆش و زیانی دواکەوتنی مرۆڤەکان، ئێستا خەریکن هەموو گەنجەکان تووشی نەخۆشی تەوەحود دەبن، لەبەرئەوەی ئەمنە بە تەنیان هەست بە تەنیایی ناکەن ئەوەڵ جار هەر لەگەڵ مۆبایلەکەیان هەست دەکەن عالەمیان لەگەڵە بەڵام کە مۆبایلەکە لابەی سەیرەکەی ناتوانن دوو قسەی ڕێکوپێک لەگەڵ دەوروبەرەکەیان بکەن مامۆستایەکم لەگەڵە ئەمڕۆ باسیەکەری مناڵەکانم نازانن قسەی مجاملە بکەن کە میوانمانە نازان چۆن بەخێراتن و بە چ ئوسوڵێ قسەیان لەگەڵا بکەن ئەمەنە خەریکی ئینتەرنێتن لە دەوروبەر دابڕاون ئاگایان لە لە ڕووداوی دەوروبەر نییە، ئاگایان لە تێکەڵبوونی کۆمەڵایەتی نییە. ئەمە هەمووی وای کردووە کە نەزانن وەکو مرۆڤێکی ئاسایی هەڵسوکەوت بکەن. لە باتی ئەوەی سوک لە سوود لە تەکنۆلۆجیاکە وەرگرن، زیانەکەیان وەرگرتووە. لەگەڵ ئەوەشا کە ئێمە شتی دیاردەی زۆر ناشرین ئەبینین بڵاو بۆتەوە لە ناو زانکۆیا، یانی جاری وایە شتی وامان بۆ گێڕنەوە ئێمە هەست دەکەین کە ئەمە شوێنی فێربوونی زانست نییە. شوێنی فێربوونی شتی ترە، شتی خراپ و زیان بەخش. بەس لەگەڵ ئەوەشا با هەر ڕەشبین نەبین زۆر. من ئەتوانم پێت بڵێم لەگەڵ ئەم هەموو بارودۆخە نالەبارەیە کۆمەڵێ خوێندکاری زۆر ڕێکوپێکمان هەیە کە هاتوون بۆ خوێنن، مەبەستیانە شت فێربن، مەبەستیانە سوود وەرگرن، مەبەستیانە سوودیش بگەیەنن لە دواڕۆژا. هەمانە بەس ژمارەیان کەمە. ئینجا بۆ ئەوەی هەموویان وایان لێبێ دائیمە ئەبێ قیادەی شوێنێک فەرمان بکا. ئێمە وەکو کۆمەڵ فێری فەرمانین. هەر شوێنێ فەرمانمان پێ بکرێ باش بێ خراپ بێ جێبەجێیەکەین. لەبەرئەوە ئێمە شوێنە گەورەکەمان کە فەرمان دەرەکا ئەنجومەنی وەزیرانە، لە دوای ئەنجومەنی وەزیران وەزارەتی خوێندنی باڵایە. ڕجام هەیە لە وەزارەتی خوێندنی باڵا زۆر زۆر ڕجاش کە بە خۆیا بچێتەوە سیستمی بۆڵۆنیا لابا، مەکتەبە بە پارەکان لابرێ، زانکۆ بە پارەکان لابرێ، هەموو حکومی ناحکومی نەمێنێ ئینجا خوێندکار لە شەش تەواو لە بێژنگ بدرێ ئینجا بهێنرێتە زانکۆ هەموو خوێندکارێ نابێ بێتە زانکۆ لە هیچ وڵاتێکی جیهان ئەمە نییە هەچی شەشی تەواو کرد بێتە زانکۆ نا ئارەزوومەندانەیە ئەبێ یەکێ لە خۆیا ڕاببینێ کە توانای خوێندن و بەردەوامی هەیە و لە ڕووی مادیشەوە توانای هەیە ئینجا بێ بخوێنێ ئێستا ئێمە بۆچی ئەو چەند هینەمان بۆ دروست بوو ئەزمەیە پێشتر خوێندکار هەیە پارەی مخساتی وەرەگرت پارەی مانگانە لێیان بڕین لە ڕاستیا خۆی بێ سیستمێ دروست کەن خوێندکارێک بێتە زانکۆ کە بتوانێ خۆی بژێنێ پشت بە کەس نەبەستێ چاوەڕێی حکومەت نەکا وەکو سیستمی بەریتانیا سیستمی بەریتانیا کە شەش تەواوەکەی ئارەزوومەندانەیە ئەچیتە زانکۆ یا ناچی ئەگەر تۆ خوێندکارێ بڕیارت دا بچیتە زانکۆ ئەچی ئیشێک ئەدۆزیتەوە یەک ساڵ ئیشەکەی تۆزێ پارە کۆکەیتەوە کە پارەت کۆ کردو تۆ کۆ کردەوە عەفو داخڵی زانکۆ بی کە داخڵی زانکۆ بووی ئیختیساسەکەت هەڵبژارد ئیتر حکومەت ئینجا پشتت دەگرێ ئەوسا داوای قەرز لە حکومەت دەکەی حکومەت خوێندنت پێ تەواوەکا بە مەرجێ کە تەواو بووی پارەکەی بەیتەوە مانگانە ئەمە سیستمێکی زۆر چاکە وەزارەتی خوێندنی باڵا لە باتی ئەوەی بچێ سیستمی بۆڵۆنیان بۆ بێنێ با ئەو سیستمە سوودبەخشانە بێنێ کە بە ڕاستی ڕاستی خوێندکاریش سوودی لێ وەرەگرێ حکومەت خۆشی سوودی لێ وەرەگرێ کۆمەڵیش سوودیان لێ وەرەگرێ.